جارێکتر سڵاوتان لەبێ خۆشەویستان. ڕۆژانە قسە لەسەر ئەدای کاری پەرلەمانی دەکرێت لە کوردستاندا، بەڵام تا ئێستا وەڵامێکی دروست نەدراوەتەوە. ئەوەی کە ڕوودەدا لە کاری پەرلەمانیدا بە فعلی و بە تەندروستی کاری پەرلەمانیە یاخود نا، ڕۆژانە دەیبینی حکوومەت بابەتەکانی خۆی فەرز ئەکا بەسەر پەرلەمانە. لە هەمان کاتە حکوومەت بەشێکە لە پەرلەمان و لە ژێر سایەی پەرلەمانە ئەبێ کارەکانی بەڕێوە بەرێت. لە دوای ڕووداوەکەی حوتی پێنجی 2020ەوە ئەم پرسە زیاتر قوڵ بووە لەسەر ئەدای کاری پەرلەمانی. بەتایبەت ئەمڕۆ سەرۆکی پەرلەمان و فراکسیۆنی یەکێتی و چەند فراکسیۆنێکی دیکەش ئاشکرایان کردووە کە دانیشتنەکانی پەرلەمان ڕادەوەسێنن تا و کاتەی وەکو خۆیان وتوانە هەیبەت و شکۆیەک دەگەڕێتەوە بۆ پەرلەمان. بەڕێز کاروان گەزنەیی، ئەندامی پەرلەمانی کوردستان لە هەولێرەوە لەگەڵمدایە بۆ قسەکردن لەسەر ئایندەی کاری پەرلەمانی لە کوردستاندا. بەڕێز کاروان، ئێوارەت باش. ئەگەر هەڵسەنگاندن بۆ ئەدای کاری پەرلەمانی لە کوردستاندا بکەی، ئەوەی کە ئێستا هەیە پێی دەوترێ ئەدایەکی تەندروستی کاری پەرلەمانی؟ بەناوی خدای گەورە و مهرەبان، ئێوارەی جەناب و بینرانی بەڕێزی کەناڵی گەلی کوردستانیش باش. سپاس. هەڵبەت لای هەموومان ڕوونە کە کاری پەرلەمانی لە هەرێمی کوردستان بە یاسا ڕێکخراوە. ئەم یاسایە چەند ڕێکارێکی گرتوتە بەر بۆی کە بزانین کاری پەرلەمانی چۆن دەکرێت. هەرچی پەرلەمانی کوردستان کورت کراوەتە لە چاودێریکردن لە یاسادانان و لە پەسەندکردنی بودجە. بەداخەوە کە هەرچی سێمیان لە ساڵی 2013 پەک خراوە، تا ئێستا بودجە لە ساڵی 2013 نەهاتۆتە پەرلەمانی کوردستان بۆ مسادەقەکردن و بۆ تەصدیقکردن و گفتوگۆکردن، کەواتە ئەمارکێشی پەرلەمان خۆی لە ئێستادا پەک خراوە و شەلەل بووە. دوو هەرچی تری پەرلەمان کە دەمێننەوە هەرچی یاسادانانە و هەرچی چاودێریکردن و ڕەقابەکردنە. من دەمەوێت لە چاودێریکردنەوە دەست پێ بکەم. پێم وایە کە فراکسیۆنەکانی پەرلەمان و ئەندامانی بەڕێزی پەرلەمان تا ڕادەیەکی باش مشورخۆر بوون و موکور بوون لەسەرەوەی کە بە دواداچوون بکەن لە فراکسیۆنە زیادزیەکان. من دەتوانم لە فراکسیۆنی خۆمان دەست پێ بکەم کە چەندان کە ئیسمان زوڵاندووە، چەندان پرسیار و یاداشمان ئاراستەی حکومەتی هەرێمی کوردستان کردووە و باسمان لەوە کردووە کە ئەمانە کێشەی گەندەڵی زۆر و زەوەندن لە هەرێمی کوردستاندا هەن و پێویستیان بە چارەسەری جددی و خێرا هەیە. ئەمانەمان هەمووی بە بەڵگەداوەتە حکومەتی هەرێمی کوردستان، هەندێکیان لە ڕێگەی پرسیارەوە، هەندێکیان لە ڕێگەی یاداشتەوە و تەنها من نەمکردووە، ڕەفیقەکانیشم لە فراکسیۆنی سەوز کردوویانە و لە فراکسیۆنەکانی تریش، لە فراکسیۆنی گۆران، لە فراکسیۆنی کۆمەڵ، لە فراکسیۆنی تا دوایی ئەمە بەردەوام بووە. بەڵام بەداخەوە کە عرقەلە و کێشەیەکی گەورە بۆ کاری پەرلەمانی دروست دەکرێت لە ڕووی چاودێریکردنەوە، کاتێک کە پەرلەمانتاران دەست دەبن بە کۆمەڵێک دۆسیە، دەکرێت بە ماڵ بەسەریانەوە دادگایان لێدەژیرێت. ئەمە بەڕاستی کارێکی خراپە. وای کردووە کە پەرلەمانتارەکان نەتوان وەکو پێویست هەرچی خۆیان بەجێ بگێنن. و کاری سێمی پەرلەمانی کوردستان بریتیە لە یاسادانان ئێستا بە جۆرەی مادەی 16 لە پێڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان بۆ وازەحی هاتووە کە دەستەی سەرۆکایەتی پەرلەمان دەتوانێت بەرنامەی کاری پەرلەماندا بڕژێەوە مکانیزمی چۆنەتی بەڕێوەبردنی ئالیاتی کارکردنی ناو پەرلەمان بە جۆرەی پێڕەو دیاری کراوە. و لە هەمان کاتیشدا ئەمەڕ ئیتفاقێکی استراتیژیمان هەیە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان کە چۆن بتوانین بە هەماهەنگی پرسەکان بە جۆرەی زۆرینە و کەمیلێتە نەپەڕێنین و بتوانین بەیەکەوە استراتیژیەکی کارکردنی گرنگ لە ئەدای پەرلەمانیدا بێننەدی کە خزمەت بە خواستی کۆمەڵانی خەڵکی کوردستان بکات. دەمە سەر پرسیارەکەی جەنابت بە کۆکردنەوەی ئەم سێتەوەری کە باسم کرد. نەخێر، بەداخەوە ئەم عقلیەتی زۆری نێو کەمینەیە، ئەم عقلیەتەی کە تەحکوم دەکا بە ئێستای هەرێمی کوردستان و کە زەمینە ساز دەکا بۆ حکومەتێکی پۆلیسی لە هەرێمی کوردستان بۆ لەدایکبوونی و ڕەنگڕێژی سیاسەتێکی تۆتالیتاریانی دەکا لە هەرێمی کوردستان، ڕێگەنادا بۆی کە پەرلەمان بتوانێت ئەرکانی خۆی وەکو پێویست جێبەجێ بکات. ئەمە هەر لەم خولەی پەرلەماندا نەبووە، لە خولی پێشوشدا بینیمان کە چۆن کاتێک کە پارتی نەیویست کە پەرلەمان وەکو خۆی فەنکشن بکات و ڕستکەی خۆی بگرێت، ئەو کات کە دەرگای پەرلەمانی کوردستانیان داخست. ئێستا ئەمەیان بۆ ناچێتە سەر، ناکرێت دەرگای پەرلەماندا بخرێت، ناکرێت هیچ حزبێک بیەوێت ئیرادەی سیاسی خۆی بستەپێنێت و کەس ناتوانێت هەژمونی خۆی زاڵ بکات لە پەرلەمانی کوردستان. پەرلەمان مؤسسەیەکی گرنگی ئەم وڵاتەیە، دەبێت عابیر لە دەنگی ڕێی تەواوی کۆمەڵانی خەڵکی کوردستان بکات، بەوانەشی کە دەنگدەری ئەم نوێنەران نەبوون کە ئێستا لە پەرلەمانی کوردستانن. ئێمە پێمان وایە کە تاکە ڕێگەیەک بۆ جێڕانەوەی شکۆ و هێمنەی پەرلەمان زەمینە سیاسیە بۆ زمینەیەکی سیاسیە بۆ سازانی سیاسی، بۆ لەکتێگەشتنێکی سیاسی، بۆ گەڕانەوە بۆ تەوافوقەکانمان، بۆ ڕێزگرتن لە یاسا و تێکشکاندنی ئیرادەی زۆرینێ و کەمینە و عقلیەتێک بێتەکایە لەناو پەرلەمانی کوردستان کە خزمەت بە کۆمەڵانی خەڵکی کوردستان بکات. ئەمە کۆمەڵێک پرۆژە یاسامان تەقدیم کردووە. من چەندانەیەکیان بنمرە دێنمەوە لەوەی کە بۆ چینەمان توانم تێی بپەڕێنین. ئەمانە بەربەستی گەورەی بەردەمکاری پەرلەمانین. یەکێک لەمانە پرۆژەی یاسایی شێزەکانی ناوخۆ بووە کە خانشینی یاسایی شێزەکانی ناوخۆ بووە. ئەم پرۆژە پرۆژەیەکی یەکجار گرنگ بوو. پێمان وابووە کە ئەم پرۆژەیە خزمەت بە هەموو ئاسایشی حکومەتی هەرێمی کوردستان دەکا بە گشتی، نەک یەشەتی، نەک پارتی بگرەوانەی تریش کە خەڵکی تریش دەنگی لە ناو ئاسایش کە خزمەت بە تەواوی سینی ئاسایش دەکات. ناکرێت کارمەندێکی وەزارەتی ناوخۆ 30 ساڵ خزمەت بکات، 40 ساڵ خزمەت بکات، دواتر بە 250 هزار نرخانشین بکرێت. بەداخەوە تا ئێستاش پرۆژەکە عرقەلەی تێدایە، نەمانتوانی ئەم پرۆژەیە بۆینە بواری جێبەجێکردنەوە.
پروژیک من تقدیم کرد لسر تاقال لسر وی که چون بتوانید سود لوزنی و بوکان آور بگیرین با برمنانی کاربا که چشه چی گوره ام ملاته ها که سالان تکرار ده بیتوا نمان توانی و تی پرنین لبروی ام عقلتی زورنی و کمینه وجودی هیا یا سای چاک سازی که ها تا پرلمانی کردستان زورک لخالو بندکانی بخواستی امنه بو چکا با عقلتی زورنی و کمینه زور زر هول ده که تی پرندره و کتی پرندره بوی امانه کمالک مشاکیلین که برای چی پرلمانی گرتوا لطاو دیری کردنیش به همان شوا اما چندان زاری اداش منده با سرکایتی پرلمان با بانکرنی وزیرکان لسر پرسی موتا لسر پرسی باری و گزرانی جیانی خلق که اصلا لدوخی چی زور خراب ده لسر بانکردنی سروچی حکمت بارون کرنو لاستی ام دو خرابی که حولتانی هرمی کردستان تی داده جن بلام نتوانین تی پرنین خو کارکشی اویا که ام عقلتی زورنی و کمینه بداخوش که خلقان تا بمب پاشکوی پارتی دموکراتی کوردستان بوته پرانیم پرستانه برس کاروان امر کوبنوی شش فراکسیون بوله پرلمانی کوردستان و بجای سروکی پرلمان اماجی بو که دوله لدوانک دا که سروکایتی دانشنکان پرلمانی کوردستان ناکاتا بمشه و زکاری پرلمانی بروا بروا پرسیارکم دو دیوا یکمم شش فراکسیون چی ام پیکری دوام امی کام روکراوا خود زینونی ل ارکی سرکی کی پارلمان تاریخ یو خوتان بونیون راتی ازانن ک ارکی سرکی پارلمان تاریخ لای ایوا ل دوام و دست پیدا کم با پیت سوانه من پم و امی ک زنابی سروش پارلمان ما جی پکرد قصه حق کی و ام قصه ک دبد همولا ن سیاست کان دا کوچی لبکن و مکربین ل سرزی و ذکردنی ناکرب سینو پارلمان ک کی پا کی پارتی وستی درگاه کی دبخات ناکرب سینو پارلمان کی وستیان بزور نیو کمینر پرسه ک بتی پرنن ناکرب ل پارلمان ک دانشین کنه توین ل سرقو تو جیانو گزارانو بجوی حوالات یعنی هریم کورسان قصب کین ناکرب ل پارلمان ک بین ک خواستی زور نی گلی کورد پرایز بخریتن ها خواستی لاین سیاسی دیارکراو کومل گروپ و کومل خلقی تر برجان دکان رساو بخرید و امی دو میشن ام شش فراکسیونه به کو توان زور گران کاری بکن اگر من یک شکاریشی ورد کم ام برزانه داد نزانم بوسی دراسه مواقع انا کن که ام شش فراکسیونه تعبیر لدن جی زور نی دنگ درانی هریم کردستان دکاد و پارت دموکراتیک کردستان تعبیر لد کمینه یک دکا که یسر ناو پرلمانی کردستان ده هيا بدا خو د به ام ام عقلته تک بشکند رد ام اراده ل ناو بردرید و د به اراده یک بتا که و اراده یک زال بد که هجمونی هیچ له هیچ لانه شی سیاسی ل پرلمان دا زال بد پرلمان بکریتو بس کو همو دنگ کان ولکاری پرلمانی دا ارکو بر سیارت کان بریتیبن لب اولویت گرتنی جیان و موت سو شایست کان حکومت یری خلچ یریمی کردستان و زخت کردن ل حکومت یریمی کردستان بو یک ببتا خاص ابه بل برسنی و کانی پرلمانی کردستان او کی اسد بینی په سوانه کیتی تاقمک لنا پرلمانی کردستان بدا خو زمينه سازی د کم بو یک پرلمان کو موسه حکومت یریم شامدن لکادک دا پرلمان بجوری بریار یک لسال 2007 گورترین دفراتی یا صدانا نو سیاسی لحرمی کردستان کس که اعتبار با بریاری پرلمان نگرد کس که اعتبار با یاساکان دانه که بجوری یاسای جمعریشی سال 1992 لماده 56 ارککانی پرلمان با واضحی دیاری کراوا ای براستی نکره مقیاده پرلمانی کردستان کرد نکره مقیاده حکومت حرمی کردستان کرد نکره مقیاده حرمی کردستان کرد بگشتی ام اراده چی خطره و ام عقلیتی هجمون گرایه ام عقلیتی توتالیتاریانه سیل ناو حکومتی هرم و سیل ناو پرلمانی کردستان زمین ساز دکا بوده کشکان اراده سیاسی لحرمی کردستان بگشتی برس کاروان تا که ام بابتا بردوام بید یعنی ایو ام شش فراکسیونا فتره کی زمانی تان دیاری کردو و با چاوروان کردنی لعنکانی دیکه و بطایبه دوی که قصکانی خود اشکلی دکا پارتی دموکراتی کوردستان و پیکاتکانن یعنی فتره که زمانی تان دیاری کرده و با دست پیکرنه و کوبونه و کانتان نگله ناو پارلمان و که فراکسیونه کن زاره پیش او بله پیش او من دمیل سر پیکاتکان کو ملاق صلاب کم پیکاتکان زگی تقدیرن لایم ام پرسه پرسه شی تاریخی گرینگه بلایم و جناب امام زلال کاتی خو یشک بولمانی که ام پرسی کو تانا برزیان دست نشانی کردو و بشانازی و تایس شانازی پیو دکین ام اوتو مانم برزانی که لپرلمان کادری ناو سولقی پارت دموکراتی کردستانن به هیچ شوک تعبیل رای پیکاتکانی هرمی کردستان نکن اما خال یکم خال دوم دیاری کرنی زمان پیوستین ام اوکو خوما اوکو فراکسونی ستاوز پیوستین ببلاغی انزومانی سرکردائیتی حزبه کمانو لکو بنوی پیشو انزومانی سرکردائیتی بلاغی در کراوا و با واضحی اما جفت با کراوا که اما با همه هنجی لگل لاینا سیاسه کانی تر کتل پرلمان کانی تر درون ناو پرلمانی کردستان اصلا همه هنجی دین و با ارکانی دادوش ما همه هنجی بیکو دکین و لسر هم پرسکان گفتگو و نقاشی طاو دکین ام پرسانی که من باسی دکن به معنی آود کردنی پارت دموکرات کردستان ناید که تا که ما باس لیک رزین اجتماعی دکین ما بس ما بلا خوگرنی پارت دموکراتی کردستانی شا پارتی حزبشی سرشی ملاته دبی رز ده ایراده پارتیش بجیره بلام لبران برده دبی پارتی رز ده ایراده همو لانه سیاسکانی ناو پرلمانی کردستان و حکومت هرمی کردستان بگرد ناکره پارتی او که تا که ایشی بلانکانه و او که تا که پیوه که پرسکتنه پرد
پیوابه کلا انا کان بشدارن له پرلمان احمد بلام کاته که خو تو انت پرند گرینجیو اراده له انا سیاسه کان تر نخوینه تو بو یم پیمان وای ده بهم من بین اوستر مزی گفتگو و بنقاش شکان مان سار استر کین و ده به پارتی دموکراتیک کوردستان مل بدا بو واقعی کله هریم کوردستان هيا که هبونی سلوپنس کرسی له پرلمان به معنای کنټرول کرنی توای هریم کوردستان او پرلمان کوردستان نه و هبونی سنکسک بناو پکاتا کتعبیل رای پکاتا کان ناکن له پرلمان کوردستان بو خواستی زور نیو کمینه و تکشکانی دنگدر رای دنگدرانی لانه کانیتر ام پر سبب بو شوی بردوام نابد من له رودل نیتا پیدم اگر بم شوی ام عقلیت حکمران له هریم کوردستان وجودی هبد امانه تو این اداره هریم کوردستان دیم بو شوی و ته مو ام حکومت ناتوانه برکات و نابه هیچ کس ذاتی اوب کار له پرلمان کوردستان هولی اوب دا که پرلمان مستقبل له حکومت هریم کوردستان په سوانو پرلمان کوردستان وکوا ماشم به فکر ببریار بریار شماره شی سال 2007 گورترین مرزعی سیاسی و اسدانانه و پر حکومت هریم کوردستان خاص ابه هم رقابه شی پرلمان کوردستان و زه به ذکردنی همو یاساکان کله پرلمان کوردستان دردسن بو پر رسو تقدیر شیوا بلا ما ماشد نه لسر فتره زمانی که یو کو شش فراکسیونه کله سری راکوتون فتره زمانی پیوسته بم دوخ سیاسی که استه لهرمی کوردستان هه من باسی مواقع عطالم کر کله هرم ده هه هتا کو مواقع عطالم دوام بیت امناسینه او بو بشداری کردنی کو بونه وکان بشداری کردن ما عفوم کا بشداری کردن ما پیوسته برزگرتن له اراده سیاسی لانه سیاسکانی هرمی کوردستان بغشتي د مې لسرو ورتر قسم بوب کید لریکوتنی کیتین اجتماعي کوردستان او پارتي دموکراتي کوردستان لسر حکومت باس له هماهنګي کاری هاو بشکراوه او باس شراکت راستقینه کراوه او تنان باس لو کراوه کا پرسکانی پرلمان پیوندی به زورینو کمینونه بلکو به هماهنګي به استا همو کوردستان څاوروان کوبونه او مکتب سیاسی کیتین اجتماعي کوردستان او پارتي دموکراتي کوردستان ک اوې دی بینین تا استا نکراو پرسیارک اویا اگر یکیتی لگل پارتی رک بکوید لا کوبونوی مکتبی سیاسی دا ایو وکو یکیتی حوالکانی ترتان فراکسیونکانی ترتان بجه هلن یا خودم پرستان بجه دی ورگرتو تاکو تایی پیکو دبن اما تاکو تایی پیکو دبین اما خلاصه والامی که زنابتا اما یکم دوم اما که اصلا دا گزارت پیوسته با مکتبی سیاسی یشت نشتیمانی کردستان و بریاردن لکوبونه و کردن لگل پارت دموکراتی کردستان پرسشی سیاسی بالا پیوسته با انزومانی سرکردهاتی یشتی و مکتبی سیاسی یشت نشتیمانی کردستان و اما هر بریاره که لانزومانی سرکردهاتی حسب کمانو درسه ملزم و پابندین پیوا و لما کاتیش دا تاکو تایی لگر رفیق کانش من بردام دبین دروس کرنیم بره به هیچ به معنی آنها که ما به معنی ایرادی پارتی دیگه بشکنیم دوباره دروس کرنیم بره به معنی بره ساک خواست بید لما صالحی تاوی کمالانی خلچ کردستان دابد چکا بدا خوالم اتفاقی که ما لگل پارتی همانه زیادر لزارک پیشلی اتفاق کروا بل مناگر مطابعی اصلا که ایم داوی لامرکزی دکین لانزامی چی داوی لامرکزی من کرد و لانزامی کامل نعدالتی دراست کرد که لحرمی کردستان دا وجودی هیو دا گزارد اگر مطابعه بکین پرسی لامرکزید بو چی داوی پرسی لامرکزید دکرد لسر وست هسته که نعدالتیش یک زر گوره برامبر منطقی سلمانی برامبر منطقی حلبزا اداره گرمیان اداره راپرین و بگره نفسکانی دو هکو سورانیش دکرد بگره نفسکانی اکل و زاخوش دکرد همو دهات هرمی کردستان کو دکرد و لشاری هولر لشاری هولریش لسط متری و شخص متری ده صرف دکرد ناکریم عقلیت بردوام بید و سرباری امش اما اتفاق ما کرد و لکاری پرلمانی که چون بتوانی پیکوا همه هنجیب کین لاداره دانی زنسکانی پرلمان لدر کردنی بر یارکان لدر کردنی یاساکان بجورک بن لسر لمصالحی گشتی کمالانی خلچ کردستان دابن اما هیس اتفاق اکمان نکرد و پیسوان اما بید اتفاق کانی اما لسر او بون که چون مصالح کانی کمالانی خلچ کردستان بر جوند بالاکانی گلک من پارزین و تا استش که اشتی بیدنگ بولا کمالک نعدالتی که کراوه و کارکی پارستنی یک ریزین او مالی کرد بوا بلام یک ریزین او مالی کرد تنها به اشتی نه پارست رد دبل انا کان درش مل دم بو واقعی کله هری کوردستان ده هيا و دبل از لم اتفاق سیاسه کرن کله گله شتنش پای کوردستان ده هيا اما ناکرد کاته که باسی ملفی گندلی دکین کاته که باسی ملفی نو دکین کاته که باسی ملفی شفافیت دکین کاته که باسی ملفی اصلاحو هزا کانی پشمرگو ناو خو موسی فرمان برانی هری کوردستان دکین زیات که به پیوا که ما دجاتی دکین یا خود اما خوفروشین یا خود اما زاشین که مصالحانه ما برام بر بکار دینن با پسوانه وا او خواسته که اما دوای دکین خواسته شی روای گله کمانه و خواسته توای کوملانی خلچی کوردستان و ما بس معنا بل لا مرکز برهمی هبد و بفعلی صد بواری زبر ذکردن نکر لسلیمانی لسلیمانی له لبزا لزاخو لراپرین لگرمیان لسوران لهولر لدهوک لطاوی شهر و شهر اسکانی هرمی کردستان و لهما کاتش دا ما بس معنا که پرسی موسی فرمانبرانی هرمی کردستان بو همیشه با کنکریتی سهر استر بکرد نک امال سال 2020 لمانگی پنز داوین تا اصلا موسی مانگی یک دایم بفرمانبران تا اصلا من توانی بلک الوقت داب گیم بررکوتن لپنای اوی که روشک پابندی بررکوتنکا دو روش سه روشی تر دزاری تر پابند نابین بررکوتنا حلی حقیقی لهرمی کردستان گشنه بررکوتنشی لگل لوجیکی لگل بغداد رزگرتن لاراده لانه سیاسه
سیاسەکان لە هەرێمی کوردستان ڕزگرتنە لە ئیتفاقیاتی بینی پارتی و هەموو لایەنە سیاسەکان بینی یەکێتی و هەموو لایەنە سیاسەکان و شکۆی پەرلەمان بە پارێزرایی بهێڵدرێتەوە و شەراکەتی ڕاستەقینە لە حکومەتی هەرێمی کوردستان دەهابێت. بەڕێز کاروان، ئەو پرسی کە لە سەرەتای بەرنامەکە ئاماژەم پێدا لە پێشەکەیدا بەتەواوەتی پەرلەمان کەوتۆتە ژێر سایەی حکومەتەوە لە کاتێکدا ئەرکەکە پێچەوانێت تەنانەت دەوترێت ئێوە ئەو یاسایانەش پەسەند دەکەن کە حکومەت بۆتان دەنێرێ، واتە ئێوە خۆتان ناتوانن یاساش دەرکەن. ئێوە ئاگاتان لەوە نیە لە بەغدا چی ڕوودەدا، پەیوەندی هەرێم و بەغدا چی ڕێکی خات و چی نایکات، ئەن تاکەی ئەمە ئەوە بەردەوام ئەبێت. بۆ عەلمی جەناب و بینەرانی بەڕێزی کەناڵەکەشتان، ئێمە لە فراکسیۆنی یەشەتی نزیکی 21 ڕۆژە یاسامان تەقدیم کردووە و مەبەسمان بووە کام پرۆژە یاسانەی کە لە هەرێمی کوردستان هەن کە لە مەساڵحی خەڵکدان ئەمان تەطبیق بکەین. و بەڵێ پێمان وایە کە دەبێت پەرلەمانی کوردستان وەکو مؤسسەیەکی سەربەخۆ گەورەتر لە حکومەتی هەرێمی کوردستان و حکومەت خاسە بێ بەلێ پرسنیەوەکان و ڕقابەکانی و جێبەجێکردنی یاساکانیشی ئینجا ئێمە دەتوانین بڵێین پەرلەمانێکی ڕاستەقینەمان هەیە. ئەمەی ئەمڕۆ جەنابی سەرۆکی پەرلەمان ئاماژەی پێکرد ئەمە قسە حەقانیەکەیە و ئەماوە حەقەتەیە کە یەشە نیشتمانی کوردستان سازشی لەسەر ناکات. ناکرێت پەرلەمان بکرێتە مؤسسەیەک لە مۆسسەکانی حکومەتی هەرێم، وەکو ئاماژەم پێکرد بەداخەوە کە جیهەتێک ناو پەرلەمانی کوردستان داهێن ئێستا کە دەیانەوێت زەمینە سازیەوە بکەن کە پەرلەمان بکەن بە بەشێک لە حکومەتی هەرێمی کوردستان. ئێمە بڕا بە بڕێگە بەوە نادەین و بە هیچ شێوەیەکش قبوڵیەوە ناکەین و قبوڵیشمان نەکردووە لە ڕابردوودا. بەڕێز کاروان، ئاماژەت بۆدا کە ئێوە 21 پرۆژەتان تەقدیم کردووە، لەو 21 ئێوە چەندی پەسەندکراوە؟ یعنی بە دیوەکەی تریا پرۆژەکانی ئێوە زۆرتر پەسەندکراون یاخود ئەوانەی کە حکومەت بۆی ناردوون و زۆربەی جارش وەکو خۆتان دەڵێن سیفەی ئیستیعجالیشیان پێدراوە؟ هەر خۆی بەداخەوە ئێستا لە پێڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان شتێک ثابت کراوە کە ئەولەویەت درێ پرۆژەکانی حکومەتی هەرێمی کوردستان. من تێناگەم کە ئەم خاڵە بۆچی لە پێڕەو داهابێت. ئایا بەڕاستی ئەگەر پەرلەمانی کوردستان ئەولەویەت نەداوە پرۆژەکانی خۆی، ئەیچێ ئەولەویەت داوە پرۆژەکانی پەرلەمانی کوردستان؟ بەڵێ، زۆرنیە و پرۆژانەی کە پەسەند دەکرێن پرۆژەکانی حکومەتی هەرێمی کوردستانە و ئەم پرۆژانە کە دەن ناو پەرلەمانی کوردستان سیفاتی ئیستیعجالیان پێدرێت و ئەم پرۆژانە بە زووترین کات تێدەپەڕێندرێن، هەتا ئەگەر تێبینیشە بێ زۆر جار هەیە تێبینیەکانیش جێگەی ناکرێتەوە. ڕاستە لە حکومەتێک دێن کە حکومەتەکە هاوبەشە لە بینی لایەنە سیاسەکان، بەڵام دنیایەک تێبینیشمان لەسەر ئەم حکومەتە هاوبەشە هەیە، دنیایەک تێبینیشمان لەسەر پێشەلکارەکانی ئەم حکومەتە هاوبەشە هەیە، دنیایەک سەرنجمان لەسەر کەم و کورتەکانی ئەم حکومەتە هاوبەشە هەیە. بۆیە دەبێت پەرلەمانی کوردستان خاوەنی پرۆژەی خۆی بێت. ئێمە باوەڕمان وایە کە ئەم پرۆژانەی کە تەقدیمی دەکەین پەرلەمانتان لە هەر کەسێک باشتر دەزانێت کە خەڵک چی پێویستە بۆ پێی کە مخاطبەی کۆمەڵانی خەڵک دەکا بە گشتی، لەگەڵ هاوڵاتیان تەعامول دەکا بە گشتی، دەتوانێت تەماسی ڕاستەوخۆ لەگەڵ هاوڵاتیان بێت. لەو 21 پرۆژەیەوە چەند نیشتراوەتە بەرنامە و پەسەندکراوە؟ زۆری خراوەتە بەرنامەی کار، بەڵام کەمی پەسەندکراوە. چێشەکە لێرەدایە، یعنی خوێندنەوەی دووەمی بۆ نەکراوە، خوێندنەوەی یەکەمی بۆ کراوە. ئێوە بە سێ مەرحەلەمان هەیە بۆ تەسبیتکردنی پرۆژە، بۆ دەنگدان لەسەر پرۆژە. مەرحەلەی یەکەم تەنها خوێندنەوەی یەکەمی بۆ دەکرێت و خوێندنەوەی پرۆژەکەی بە گشتی. مەرحەلەی دووەم خوێندنەوەی پرۆژەکە و مناقەشەکردنی پرۆژەکەیە. مەرحەلەی سێم دەنگدان لەسەر پرۆژەکە. چێشە لەوەدایە کە ئەم عقلیەتە هەیە لە پەرلەمان، وەکو ئاماژەم پێکرد کە ئێستا خەریکە تەواوی کوردستان دەتەنێت، کە ئەمە بەڕاستی ئاراستەیەکی زۆر خەتەرناکە لە کوردستاندا دروست بووە، کە عقلیەتی زۆرینە و کەمینەیە کاتێک کە پرۆژەیەک لە مەساڵحی خۆیان بێت تێدەپەڕێت کە لە مەساڵحی خۆیان نەبێت تێناپەڕێت. من نمونەیەک بۆ بێمەوە لەسەر تەهریبی نەفت کە بە قاچاقبرنی نەوتیەکێکە لە پرسەگرنگەکان لە هەرێمی کوردستان. زیاتر لە 7000 لە لیژنەی سامانە سروشتەکان ئەم پرۆژەیە نەردراوە حکومەت و گەڕاوە بۆ ناو پەرلەمان. من تێناگەم 1000 بۆی هەیە کە کاتێک لە بەبەرجۆرەی پێڕەوی ناوخۆ 1000 پرۆژە دەڕواتە حکومەتی هەرێمی کوردستان دەگەڕێتەوە پەرلەمان، بۆی کە بزانین ئایا تەبعی مالی هەیە یان نێتی. کاتێک تەبعی مالی نییە دەبێن پرۆژە پەرلەمانتار خۆی بۆ پەرلەمان خۆی بڕیاری لەسەر دەدات. بەڵام پرۆژە یاسایەک 7000 بگەڕێنرێتەوە بۆ حکومەت و حکومەت هەموو جارێک دوو مانگ مانگێک بخاتە بینی بەجوابدانەوە، کاتێک وراقی بە سێ مانگی جوابی ناداتەوە پەرلەمان چۆن بتوانە کارەکانی خۆی بکات. ئێمە لە لیژنەکە بەو شێوە دەڕوات. لیژنەکان کاتێک سەیری هەیکەلی لیژنەکان بکەی، پەیکەربەندی لیژنەکان بکەی، زۆرینەی زۆری ئەندامانی پارتی دیموکراتی کوردستانە، یعنی حسابەکە لەدەست خۆیاندا، زۆر زار بڕیارەکان بەدەست خۆیانە. ئەم حەقیقەتە حەقیقەتێکی تاڵە، بەڵام ئێمە ڕێگریمان لێکردووە، ڕێگریمان لێکردووە، ڕەنگە توانی بێتمان تا ڕادێشی باش ڕێگری لێ بکەین و بتوانی بێشمان سەرکەوتوو بین. بەڵام مەبەستمانەکە ئەم جارە بتوانین بێکەوە بە هەموو لایەکمانەوە ئەم ئیرادەیەتێک بشکێنین و هەمووشمان بە پارتیشەوە بێنە سەر ئەو قەنەعەتی کە دەبێت پرۆژەکان ئەمانە کە لە مەساڵحی خەڵک بن ئەمان دەنجیان لەسەر بدرێت. پرۆژە لە پەرلەمانی کوردستان دەبێت گەڵاڵە بکرێت بۆ پێی پەرلەمان لەگەڵ خەڵک تەماسی هەیە و دەبێت لە پەرلەمانی کوردستان و دەربچێندرێت و دەبێت حکومەتی هەرێمی کوردستان ملزم بێ بە جێبەجێکردنی. بەڵێ دەبێت ڕەچاوی بارودۆخی ئیدارەی حکومەتی هەرێمی کوردستان بکرێت، بەڵام بەشێک لەو پرۆژانەی کە ڕاگیراون بە هیچ شێوەیەک تەبعی مالیان نییە. وەکو ئاماژەم بکرد پرۆژەی وزنەوە بووەکان کە یەکێک بوو لەو پرۆژە گرنگانە کە تەبعی مالی نەبووە، پرۆژەی هێزەکانی ناوخۆ بە پێچاوانە و پارەشی بۆ داهاتی بۆ حکومەتی هەرێم دەگێڕایەوە. ئێمە مەبەستمان بوو کە لە داهات داچاک سازی بکەین بە پێچاوانەوە. ئەمە داهاتەکانی حکومەت ڕێک دەخاتەوە بۆمان ڕوون دەکاتەوە کە حکومەتی هەرێمی کوردستان چەند داهاتی هەیە. پ
پارەکانی نەوت چی بەسەردێ پارەی خالص نوورەکان چی بەسەردێ کە تا ئێستاش سەدا حەفتەی پارەی ئیبراهیم خەلیل ناتەوە بۆ خەزانەی حکومەتی هەرێمی کوردستان و بۆ وەزارەتی دارایی تەنها سەدا سی دێتەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان دەروازەی نافەرمی هەیە کە لە هەرێمی کوردستان لەسەر پەرۆزخان لە سلێمانی ٦٤ دینار داهاتی بۆ گەڕاوەتەوە بۆ وەزارەت دارایی بەڵام ئەفوم کە تخوا بەڵام ئێمە مەرزی عەمبەروەلیدمان هەیە کە ١٢٥ ناتەوە بۆ وەزارەتی دارایی ئێمە مەوسمان بوو کە چاکسازی لەماندا بکەین چاکسازی بکەین کە بین بە فعالیان پارانە کۆ بکەینەوە بێننەوە بۆ پەرلەمانی کوردستان و دەنگی لەسەر بدەین و لە چوارسەوەی پرۆژەیەکدا چاکسازی ڕاستەقینی تدا بکەین بەڵام بەداخەوەمان ناڕۆن وەکو زەنابەت خۆت ئاماژەت پێکرد ئەم پرۆژانەی کە لە حکومەتی هەرێمی کوردستان و ناو پەرلەمان و ئەمانەی سزالیان پێدرێت و زۆر باشە بەڕێز کاروان گەزنەیی ئەندامی پەرلەمانی کوردستان سوپاس کە لە هەولێرەوە لەگەڵمان دابووی ئێوەش خواتان لەگەڵ